بەیانتان باش میوانان و دۆستانی ئازیز تۆزە بە تاخیرەوە دەست پێ دەکەین یان دەست پێ دەکەینەوە ڕۆژی دووەمی سیمپۆزیۆمەکەمان ئێمە سێ دانیشتمان دەبێ ئەمڕۆ دانیشتنی یەکەم لە ژێر عنوانی ئاسۆی گەشەی ماکرۆ ئیکۆنۆمی هەرێمی کوردستانە کە بەڕێز پرۆفیسۆر هاوڕێ مەنسوور بەگ پێشکەشی دەکات و سەرپەرشتی گفتوگۆی یەکەم پەنێڵ دەکات. من هەر شتێک لەبارەی پرۆفیسۆر هاوڕێ مەنسوور بەگ بکەم بڵێم دکتۆرای هەیە لە جیۆلۆجی، پرۆفیسۆرە لە سەنتەری توێژینەوە لە زانکۆی سەلاحەددین با بفەرمون بۆ گفتوگۆی پەنێڵەکە. سوپاس. زۆر سوپاس ئامادەبووان بەیانیتان باش خۆشحاڵین لە ڕۆژی دووەمی ئەو کۆبوونەوەمان لەگەڵتان لە خزمەتتان دەبین. بۆ پانێڵی ئەمڕۆمان کارکتەرێکی ئاشنا لە ئینستیتیۆی گەشەپێدان لەگەڵمانە بەڕێز حوسێن کوردنەژاد، هەمومان وابزەم ئەیناسین ئەوانەی هاتوچۆی سنتەر ئەکەن ئینستیتیۆ، ماستەری هەیە بەڕێزیان لە جوگرافیای مرۆیی، هەروەها ماستەر لە پەرەپێدانی دیموکراسی، ئێستا سەرۆکی بەرنامەی توێژینەوەی ئابووری ئینستیتیۆیە. ئەوە قسەکەری یەکەممانە بۆ ئەم بەیانیە. و لە دوورەوە لە وڵاتی سویدەوە پرۆفیسۆری ناوداری کورد پرۆفیسۆر دکتۆر ئەڵماس حشمەتیمان لەگەڵە، ئەوانی لە بواری ئابووری کارەکەن. دکتۆر ئەڵماس حشمەتی بەباشی ناسن، پرۆفیسۆرێکە لەسەر ئاستی جیهان جێپەنجەی هەیە. ئەوەی ئەگەر هەڵە نەبم بەڕێزیان دکتۆرای لە زانکۆی یۆتۆبۆری هەیە لە وڵاتی سوید و پرۆفیسۆر بووە لە کۆریا، ئێستا پرۆفیسۆرە لە زانکۆی یۆن شۆپینگ لە سوید. ئەو بە ئۆنلاین لەگەڵمانە بێ. بەداخەوە یەکێک لە پانێلیستەکان نەیتوانی ئامادە بێت، داوای لێبوردنی کردووە، بۆیە ئەمڕۆ هەر بەڕێز حوسێن کوردنەژاد لەگەڵمانە بێ لەگەڵ پرۆفیسۆر ئەڵماس حشمەتی کە باسێکی ماکرۆ ئیکۆنۆمی کوردستانە بەگشتی، وێنە گەورەکەی ئابووری لە کوردستان. کوردستان لە قۆناغێکی گەشەی ئابووریە، ئەو دەرفەتانەی لە بەردەم کوردستانە کامانن و ئاستەنگەکانیش. کاک حوسێن جان، وابزانم 20 دقەت هەیە جەنابەت قسە بکەی، جا دوایی دکتۆر ئەڵماس حشمەتیش نیو سەعاتی هەیە. هەوڵە دەین لە پانێلیستی سێم کە لێرە ئامادە نییە کاتەکەی بقۆزینەوە بۆی گفتوگۆ لەگەڵ ئامادە بووان بکەین. زۆر سوپاستانەکەین. فەرموو کاک حوسێن جان. The floor is yours. Thank you. ئەم دەنگم دێوانە. ڕۆژ باش، بەیانیتان باش، گەلێک بەخێر بن. بەندەی مخلستان لەسەر ئەوەی کە لە ئەنیستەی توێژینەوە و گەشەپێداندا چۆنمان بیر کردووە لەسەر ئابووری و گەیشتووینە چۆ لە 10 ساڵی ڕابردوودا. گرنگ بۆ ئێمە ئەوە بوو لە دنیای ئابووریدا گرنگتر لەوە کە چ دەکەی زۆر گرنگە کە بزان چۆن بیر دەکەیەوە. خودی بیرکردنەوەکە یەکجار زۆر گرنگە. بۆیە ئەمە بیرمان لەوە کرد کە لە ئابووری کوردستاندا ئەو پێکهاتە سەرەکیانە، ئەو ستراکچرە سەرەکیانە چین کە دەبێت دیقەتی لەسەر بکەین، دراسە بکەین، بۆەوە کە بتوانین نێزیک بینەوە لەو وڵامانە کە باشە وڵاتی ئێمە
تواناییەکانی چییە لە کامە مەرحەلەی مێژوویی گەشەی خۆیدایە خاڵە لاوازەکان چین کە بتوانین سیاسەتیان بۆ دابڕێژێن یان خاڵە بەهێزەکان کامانن بۆ دەستنیشانکردنی خوێندنەوەیکی لەم جۆرە لە ئابووری و بارودۆخی گشتی پێک هاتەیەکی ئەساسی کە تەرکیزمان لەسەر کرد بۆ تێگەیشتن لە بارودۆخی مێژووی گەشەی کوردستان استراکچێر و پێکهاتەی تەمەنی و دمۆگرافی دانیشتوانی کوردستان بوو. لەبێرا دەستمان پێ کرد کە ئەگەر ئەو پێکهاتە و استراکچێرە لێدروون بێتەوە ئەو دەمە دەزانی سیاست بۆ چێ دەکەی و دەتەوێت کامە گروپان داخوازیەکانیان جێبجێ بکەی و پشتیان پێ بەستی لە ئابووریدا. ئەوێدت ئەها ئەوت پێم وایە ئەوت ئەمە لە 2003 ئەوە پێکهاتەی تەمەنی دانیشتوانی ئێمە بووە کە زۆرینە دەبینین گەورەترین گروپ لە ناو دانیشتواندا منداڵی 1 تا 5 ساڵن. ئەو بوونەوە کا کامرە ئەوەیە ها چی ڕوو لە شاشە نه ئەمە دەمەوێت بگۆڕم پاشان لە 2021دا دەبینین ئەو ئستراکچێری پێکهاتەی تەمەنی کوردستان دیار نییە کامران جعفریامان کەوە ئەوەیە بۆشە بۆ دیار نییە ئێستا دیارەوە لە 2021دا دەبینین کە پێکهاتەی تەمەنی دانیشتوان بەم جۆرە گۆڕدراوە و ئەو پێریۆدی و ئەو تێپەربوونی دمۆگرافیک ئەو ترانزیشنی دمۆگرافیک دەبینین لە کوردستاندا بە شێوەیەکی زۆر ئاشکرا بەردەوامە و ئەم ئاڵگۆڕە پێک هاتووە. تێکنیکەکە دیار نایکە. ئەوت نەتیجەی ئەو یعنی لەژێر حکومڕانی کوردی لە لەو ساڵانەدا ئەو گەشەی گوزاری دمۆگرافیک ترانزیشنی دمۆگرافیک بە ئاشکرایی پێمان نیشان دەدەکا نسبەتی ژمارەی مناڵانی ئێمە ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو کەمبوون دەڕوە و ئەوانەی کە دەگەنە تەمەنی کارکردن ژمارەی هێزی کار لە کوردستاندا بەرەو گەشەیە. ئەوە ڕێژەی هێزی کارە لە نێو دانیشتواندا هەتا 2040 کە هەر بەرەو زۆربوون دەڕوە. خوارەوە ئەها کە چاو لەوە دەکەین کە ژمارەی مناڵان کەمتر دەبێ ئەو گوزاری دمۆگرافیک ڕوو دەدا شکلی گشتیەک کە
ڕاوتی گشتی کوردستان کە دەبینی لە ناو دانیشتواندا کورتیەکەی دەتوانی لێرەدا ببینین ئەوانەی تەمەنی 1 هەتا 14 ساڵانن ئەوەی شینەکەیە کە بەرەو کەمبوون دەڕوە بەرەو ژمارەیان بەرەو کەمبوون دەڕوە و 15 هەتا 64 ساڵان ئەوان ئەو ڕەوتەیان هەیە هەتا 2041 یعنی هەتا 2041 هێزی کار لە کوردستان بەرەو زۆربوون دەڕوە لە 2006 ڕێژەی منداڵانمان لێوێ بووە لە 2021 مناڵانمان کەمی کردووە بۆ 5 ساڵی داهاتوش دیسان ژمارەی مناڵانمان کەمتر دەبێت جا دروست بەرامبەر بەبی ڕێژەی ئەوانەی لە هێزی کاردان بە هێزی کار حساب دەکرن 2006 54 ئەوە بووە 2021 زیاتری کردووە 5 ساڵی دیکە دیسان بەردەوام زیادی دەکە ئەو ڕقەمانەی پێشوو کە باسمان کرد هەمووی گرنگیەکەی لەسەر ئەساسی ئەو سیکلی ژیانی ئابووری تاکە ئەو مۆدلە پێت دەڵا کە هەتا 18 ساڵی هەتا 18 ساڵی ئەتوو دیپێندنتی وەکو تاک لە 18 ساڵیرا دەکەویە ناو تەمەنی کارکردن هەتا 65 لە 65 بەرەو خانەنشینی و ئەوێ چی پێدەڵات خلاص ئەو بۆ چوونە پێمان نیشان دەدا وڵاتانی فەقیر کە دێمۆگرافیەکەیان گەشەی نەکردووە زۆرینەیان لە لای منداڵەکانن کە زۆرینە منداڵن وڵاتانی دەوڵەمەند ئەو وڵاتانەکە هەڵدەستنەوە زۆرینەی دانیشتوانیان لە تەمەنی کاردان ئێستا مەسەڵەن وڵاتی وەکو ژاپۆن وەکو ئیتالیا زۆر وڵاتی پێشکەوتی دیکە خەریکن پیرەکانیان زۆر دەبێت دەگەژن ئەوە هەروواکە لەسەر ژیانی تاکێک هەسابە و گرنگە کە هەتا 18 ساڵی منداڵی دەبێ بەخێوتکەن لە 18 ساڵیرا دەچێ ناو بازاری کار و بەرهەمهێنەری لە 65 را دیسان دەبێ بەخێوتکە دیسان دەبێ دیپەندەنت بۆ میلەتانیش وایە بۆ کۆمەلگا بەگشتیش وایە یعنی کۆمەلگا کە ئەو گوزارە دێمۆگرافیەکە نیشانماندا منداڵ کەم دەبێ گەنج زۆر دەبێ هێزی کار زۆر دەبێ میلەتانیشدا ئەو دەمێ کە زۆرینەی دانیشتوانیان لە تەمەنی کاردان دروست ئەو دەمەیەکە شانسی ئەوەیان هەیە لە هەژاری لە دواکەوتووی نەجاتیان بێ پیشەسازی گەورە وەرێکەوێ سیستمی فینانسیان ساز بێ پیشەسازی قورسیان هەبێ ئەو مەرحەلەیە ئەو دەورەیە پێی دەڵێن دێمۆگرافیک دیڤیدەند یعنی خەیر و بەرەکەت و پەنجەرەی دێمۆگرافیکی میلەتە کە زۆرینی خەڵکەکەت دانیشتوانن لە تەمەنی کاردا دەبن ئەو دەورەیە هەر خودی ئەوە کە هێزی کار زۆر دەبێ مشکلەکە چارەسەر ناکە دەبێت سەرمایە گوزاری ئەساسی بکەی لەسەر ئەو هێزی کارە پەروەردەی ئەو هێزی کارە کە بتوانی ئەو کەلکە گەورەیەی لێ ببینی لە ڕێفۆرمی ئینستیتوشناڵ بێ لە بەشداری ژنان بێ لە هێزی کاردا و هەروەها گەشەی سەرمایە مرۆیەکەت بە هەموویەوە ئەو دەمە دەتوانی لەو شانسە تاریخیە لەو فرسەتە تاریخیە باش کەلک وەرگری و هەستانەوەیەکی مێژووی بخۆتەوە ببینی
ئێرە ئەوەی کە دەبینن UNDP حسابی ئەوەی کرد هەر بە جۆرەی ئەو منتیقێکی ئێستا باسمان کرد کە کەنجێ دەتوانن لەو دێمۆگرافیک دیڤیدێند و لەو شانسی تاریخیە کەڵک وەرگرن دوو ڕەقەمی داونە کە ئەوانەی لە هێزی کاردا بگەنە 60% دانیشتووان ژمارەی منداڵش فریا کەوتوبی بە باشترکردنی تەندروستی سیستمی تەندروستی و زۆر فاکتۆری دیکە ژمارەی منداڵت گەیاندبێتە 30% دانیشتووان ئەگەر ئەو بەڵانسەت هەبێ دەتوانی هەستێەوە بە مەرجێک کە سیاسەتەکەت ڕووی لە چارەسەری ئەو مشکلاتە بێ ئەوە بە نسبەتی عێراق ئەوەی نیشان دەدە کە عێراق هەتا 2040 شانسی ئەوەی نییە هەستێتەوە یعنی هەتا ئەو دەمێ مناڵی زۆرە ئێستا گەنجی هەیە بەڵام بارقورسی مناڵ بارەکەیان قورس دەکە بۆکە بتوانن لە دێمۆگرافیک دیڤیدەندی خۆیان کەلک وەرگرن لە شانسی دێمۆگرافیکی خۆیان بۆیە ئەو گەنجانە کە ئێستا هەن سیاسەتیش ناتوانە ئابوووریەکەی هەستێنێتەوە باو وەزعەکە هەیە سەرچاوەکان لەبەر بەتایبەتی کە لە عێراق لەبەر دەستی ئەحزاب و گروپی میلیشیاییدایە زۆرینەی گەنجەکان هەتا تەقریبەن 2 دەهەی دیکەش بۆ دابینکردنی ژیانیان ڕوو لە ئەو گروپانە دەکەن ینی سیاسەتی عێراق هەتا 2 دەهەی دیکەش بە ئێحتیماڵێکی زۆر هەر سیاسەتێک بێ میلیشیایی ئەو دێمۆگرافیە ڕێگان نادەکە عێراق ئابوووریەکی ڕێکوپێک بتوانێت بۆ خۆی سازکە ئەمە پاشەوەکە لە دێمۆگرافی کوردستان تێگەیشتین کە ئەمە ترانزیشنمان دەست پێ کردووە ژمارەی مناڵەکانمان زۆر بەرەو کەمی دەڕوە زۆر باش بەرەو کەمی دەڕوە تەندروستی گشتی باشتر بووە و گەنجەکانمان زۆر بوونە ئێستا هێزی کار لە کوردستاندا خەریکە زۆرینەی دانیشتوانی کوردستان لە تەمەنی کاردان ئێستا وەختی ئەوەیە کە کوردستان بتوانێت ئابوووریەکی هەبێ کە ئەو گەنجانەی بتوان چالاکە ئەو گەنجانە چالاک بکرێت پاش تێگەیشتن لە دێمۆگرافی کوردستان چوینە سەر ئەوەکە کامە سیاسەتی گەشە پێدان ئەمە بتوانین بیری لێ بکەینەوە یان پێشنیار بکەین لێوێدا کە چاومان لە ئەنواعی سیاسەتی ئەوەی کە تەجروبە کراوە ئەوەی کە پێشنیار کراوە چاومان لێکردن گشت سیاسەتەکان گشت پێشنیارەکان بۆ گەشەی ئابووری دەتوانین بیکەینە 2 گروپ یەک ئەو گروپانە کە یەکێک لە ئابووری ناسەکان بە ناوی دانی ڕودرێک توانێتی ئەوەی زۆر بە جوانی فۆرمولە بکە یەک ئەو پێشنیارانان کە پێیان دەڵان پریزامتیڤ یعنی پێشوەختە بە گریمانەی پێشوەختەوە داڕژراون بۆ چوونەکەش ئەوەیە کە ئەمە تێئۆریمان هەیە دەزانین مشکلەی ئابووری چییە و دەتوانین هەڵیکەین و پێشنیاری بۆ دەنووسن زۆرینەی ئەوانە پێشنیارەکان کە دەنووسن ئونیڤەرساڵن یعنی بۆ هەموو جەیەک دەنووسن وەکو نوسخە وایە و گروپی دووهەم بۆ چوونی دووهەم بەرامبەر بەو سیاسەتانەکە پریزامتیڤن پێشوەختان وەکو ئەوەی ئیمپۆرت سابستیتیوشن کە هەیە ئەوە نەوعێک سیاست بوو تەفاهمی واشنگتۆن ئەجێندای حکومڕانی بانکی جەهانی و پاشان ئامانجەکانی گەشەپێدانی هەزارایی UN ئێستا بووتە 20 ئەوانە هەموو لەناو ئەو گروپەدان کە پێیان دەڵێن گروپی پریزامتیڤ یعنی
لە پێشدا بریاری لەسەر دراوە گروپی بەرامبەر بۆچوونی بەرامبەر بۆ گەشەی ئابووری بۆچوونی دیاگنۆستیکە یعنی بۆچوونی فەحسکردنە بۆچوونی چوونە ناو واقعی کۆمەلگایە جغرافیای کۆمەلگایە وڵاتی کۆنکرێتە بۆ ئەوە کە بتوانی پاش تێگەیشتن لەو وەزعە کۆنکرێتە بتوانی سیاسەتی بۆ پێشنیار بکەیت ئەوە پێی دەڵان سیاسەتی بۆچوون ئەفرۆچی دیاگنۆستیک ئەوانی پێشوو پریزامتیڤ ئەو سیاستانە کە ئەرزم کردن کە ماسی گەورەیان ئەوەیە کە جوغرافیا لەم بۆچوونەدا واتای نییە یعنی جوغرافیای لە بەرچاو ناگرن ئەو بۆچوونانە کە هەتا ئێستا پێشنیار کرابوون ئەساسی ترین بۆچوونیان لەسەر تەفاهمی واشنگتۆنە ئەوەی پێ دەڵام واشنگتۆن کانسنسوس بە تایبەتی لەلایەن بانکی جیهانی و ئەو مؤسساتە کە هاوکاری ئێمەشیان کردووە لە تەفاهمی واشنگتۆن یەکێک لەو بۆچوونە پریزامتیوانەیە گرفتێکی گەورە کە هەیە لەو بۆچوونەدا ئەوەیە کە ئونیڤەرساڵە بۆ هەموو وڵاتان پێشنیاری دەکەن جوغرافیای لە بەرچاو ناگرن بەستێنی تایبەتی ئەو وڵاتانە لە بەرچاو ناگرن پاشان لەسەر ئەساسێکی ئیدئۆلۆژیک لیستەیەکی دوور و درێژ ئامادە دەکەن بۆ کە هەموو کارەکان بکرێت هەموو خاڵەکان ئۆلەڤیەتن تقریبا یەک سایز بۆ هەموو وڵاتانە مۆدەلەکەیان گرنگتر لە هەمووش ئەوەیە کە ئەو خاڵە زۆرانە کە پێشنیار دەکەن بۆ سیاسەتکردن بۆ سیاسەتی ئابووری کۆمپلیمنتەرین یعنی تەواوکەری یەکترن یعنی دەبێت ئەوەی بکەی پاشان ئەوی دیکەش حتمان بکەی ئەوی دیکەش حتمان ئەگەر یەکێکیان نەکەی شتەکە سەر ناگرێت یعنی هەموو یەکتری کامل دەکەن لە کردەوەشدا سەرکەوتنی بەرچاویان بەدەست نەهێناوە ئەم بۆچوونە بەڵام بەرامبەر بەبیت بۆچوونی دیاگنۆستیک دەڵا ئەمە نازانین مشکلەی ئابووری کوردستان چییە دەبێت فەحسی بکەین دەبێت بەدوایدا بڕۆین دەبێت لێی تێبگەین دراسەی بکەین پاشە بزانین خاڵە لاوازەکانمان چین و خاڵە بەهێزەکانمان چین پاش ئەو پرۆسەیە کە دەتوانین ڕایی لەسەر بدەین تکنیکیش ئاسان نییە ئەوە چ ئای زۆری پێدەست نا ئەمن زۆرم نەماوە ها چی لە پازدە ببورن تکنیکەکە ئەوە بە هەر حاڵ ئەوەی کە ئەمە لە ئەنیستۆدا کردمان دەست ئەو گروپبەندی ئەو بۆچوونانەشمان لە خۆمان ڕوون کردەوە گەیشتینە ئەوەکە ئێستا دەبێت زۆر بۆچوونێکی دینامیک بتوانین پێشنیار بکەین بۆ سیاسەتی ئابووری ئەو بۆچوونە دینامیکە دەبێت لەسەر ئەساسی چی بێ
بجورك یەکەم شت ئەوەیە کە یەکەم پێویستی ئەوەیە کە ئەمە ئۆرگانێکمان هەبێت کە بەرپرس بە لە سیاسەتی گەشەی ئابووری. ئەو ئۆرگانە یەکجار زۆر گرنگە بۆەوە کە بتوانێت چالاکانی بازار ئۆرگانیزە بکە، ڕێکیان بخە، یارمەتیان بدە، ئاکتیڤیان بکە. ئەمە ئەگەر بچینە ناوچەیەکی کۆنکرێت، جوغرافیایەکی کۆنکرێت، دەگەڵ ئانترپرنەرەکانی ئێوێ، چالاکانی بازاری ئێوێ بتوانین مەشوەرەت بکەین و لەسەر پرۆژە و کاری کۆنکرێت لێوێ ڕێکەبین، ئەو دەمێت دەتوانێت حکوومەت و دەوڵەت و ئەو ئۆرگانی گەشە پێدانە دەتوانێت پاڵپشت بێ بۆەوە کە ئەوانە بگەنە یەکتر بۆ حرەکەت و بۆ چالاکی تازە بە نیسبەتی بازاری کوردستان. لەو پرۆسەیەدایە حکوومەت دەتوانێت بەشدار بێت دەگەڵ چالاکانی بازار، دەگەڵ ئانترپرنەرەکان کە دەیەوێت بەشدار بێت شەراکەت بکە لە پرۆژەی واندا، لە کاری واندا، دەتوانێت بە ڕێگای کۆمپانیایەکی حکومیەوە کە بۆ خۆی سازی دەکات بچتە ناو ئەو هاوکاریە دەگەڵ چالاکانی بازار، دەگەڵ کۆمپانیا تایبەتەکان کە لەو خاڵەدا لەو شوێنەدا کار دەکەن. کە پرۆژە و پرۆسەیەک لەوێ دەستی پێ کرد، خوێندنی پیشەیی پێویست بۆ ئەو کارە چییە، ئەو دەمێ خوێندنی پیشەیی دەتوانین بیهێنینە ناو ئەو یاریە. ئەو کۆمپانیانەکە پێکەوە کار دەکەن دەبێت بە پێویستیان بە هاوکاری بانکیش هەیە، ئەو دەبێت بانکێکیش هەڵدەبژێرن کە بە ڕێگای ئەو بانکەوە کارەکانی خۆیان بکەن. ئەو دەمێت گەشەی بانکەکانیش دێتە ناو ئەو پرۆژەیە. هێندە یاسا ڕەنگە پێویست بە بگۆڕدرێ، ڕێفۆرمی ئینستیتوشناڵیش دێتە ناو ئەو پرۆژەیە کە وا بوو دەبینین خوێندنی پیشەیی، ئاڵگۆری یاسایی، ڕێفۆرمی یاسایی، بەشداری حکوومەت، دەخاڵەتی سیستمی بانکی، هەمووی کاتێک دەتوانێت هەماهەنگ کە پێکەوە لە پرۆژەی کۆنکرێت، لە دەڤەری کۆنکرێت، لە جوغرافیای کۆنکرێتدا ئاکتیڤ دەبن، ئەوە دەتوان و ئەو مۆدەلە لە ڕووبەری کوردستاندا بڵاو بێتەوە، ئەو دەمێ ئەمە دەڕۆین بەرەو سیاسەتێک کە بتوانێت فریای ئەو هێزەکارە بکەوێ کە لە ناو دێمۆگرافیدا باسمان کرد. فریای ئەو هێزەکارە تەنیا و تەنیا بە ڕێگای گەورەترکردن، ئاکتیڤترکردنی ئێکۆنۆمی و ئابووریەوە دەتوانین ئەو هێزەکارە گەورەیە کاری بۆ ببینیەوە، پەروەردەشی بکەی و لێوێدا ئەگەر 70% ئابووری کوردستان بە ئابووری لۆکاڵ حسابیکەی وەکو سەرتاوش و بەقاڵ و دوکانە بچووکەکان کە خەڵکێکی زۆر لەوێ بەشدارن، بەڵام ئەوەی کە گەشە بە ئابووری دەدا، ئەو بەشە لە ئابووریە کە پێی دەڵان ترێیدد ئێکۆنۆمی، ئەو بەشەیە کە کۆمپانیای گەورە، کۆمپانیەکان لۆکاڵ نین، بازاریان گەورەترە، سەرمایە گوزاریان گەورەترە، خەڵکێکی زیاتر دادەمەزرێنن، مەجالی داهێنانیان هەیە و توانای هاوکاریان هەیە لەگەڵ کۆمپانیای دەرەکیش. ئەو کۆمپانیانە ئەو بەشەن لە ئابووریدا کە دەبێت گەشە بکەن و ئەوانە دەتوانن ئەو بارە دێمۆگرافیە هەڵبگرن. زۆر گرنگە کە بزانین ئەوەی کە بە تایبەتی لە ئابووریدا باسشی دەکەن، فرەچێشنەکردن و گەشەی ئابووری بە تایبەتی لە ڕیفرەچێشنەکردنرا زۆر گرنگە کە دیسان گرەی بدەینەوە بەو سیاسەتەکە ئەمن پێی دەڵام سیاسەتی ئینتیگرەی ئابووری، یعنی سیاسەتێکی تێک هەڵکێشراو کە هەموو بەشەکانی لە خۆ دەگرێت کە فرەچێشنەکردن دەبێت لەسەر ئەساسی خاڵی بەهێز و گەشە و هەڵێنانی هەنگاوێکی تازە لەسەر ئەساسی ئەو خاڵە بەهێزە لە جوغرافیا و لە دەڤەر و لە شوێنی جیاوازی کوردستاندا دەبێت کەشفیکەی خاڵە بەهێزەکان لە چۆن و
ولەسەر ئەساسی ئەو خاڵە بەهێزە دەتوانێت چی هەنگاوێکی تازەی دیکە باوی لێرە ڕای دەگرم زۆر سپاس زۆر سپاس بەڕێز حوسێن کوردنەژاد بەڕاستی خۆی لە 20 دقیقە تێپەڕی بەڵام باسەکە ئەوەندە سەرنجڕاکێش بوو پێمان خۆش بوو بەردەوام هەبێ سوپاس دەکەم من پێشەوەی دەرفەت بۆ ئامادەبووان بڕەخسێنین کە پرسیارەکانیان ئاراسی جەنابەت بکەن دڵنیام پرسیاری باشت بۆ ئامادەکراوە من پێم خۆشە پرسیارێک بکەم ئایا ئەو داتای دیمۆگرافی ئەو گۆڕینی دیمۆگرافیەی کە ئێستا هەندێک لە خەڵک لە هەرێمی کوردستان تووشی دڵە ڕاوچێ بوونە کە بەهۆی زۆری ئاوارە و بە سیستەماتیک هاتنی خەڵک لە شوێنەکانی دیکەی باشوور لە عێراقیان لە ڕۆژاوا لە وڵاتانی دیکە ڕۆژاوانە زیاتر لە باشووری عێراق ئایا ئەو گۆڕینە دیمۆگرافیە ئەو داتایە ئەوەش لە خۆی دەگرێ یانیش ئەوە گۆڕینێکی دیمۆگرافی سروشتی هەرێمی کوردستانە ئەو ژمارانە ڕەنگدانەوەکەی بەڵێ بەڵام پێت وانە خاڵێکی گرنگە پێویستە ڕەچاوی بکەین حتمما ئەگەر هاتن و ئەو جەماعەتە بوون بە بەشێک لە بازاری کوردستان دەبێت حسابیان بۆ بکەی وانە خۆ چاو لە پاسپۆرتیان ناکەی کە کابرا لێرە دانیشت هەر کەسێک بێ لێرە کاری کرد و بە بەشێک لە بازاری کارت حساب کرا دەبێت لە ئانالیزی دموگرافیکە خۆتدا حسابی بۆ بکەی ئانالیزی هێزی کاردا حسابی بۆ بکەی داتایەکان زۆر سەرنجڕاکێش بوون بەڵام من خۆم وەکو کەسێکی ئەکادمی هەموو کات لە کوالیتی دایتا زۆر گرنگە بکۆڵینەوە بۆ نمونە هەزاران ماڵی عەرەب هاتوونەتە ئێرە ئەپارتمەنتێکیان کڕیوە خۆشیان تۆمار کردووە بەڵام ژیانیان لە بەغدایە لە شوێنەکانی دیکەیە جار و بار سەردانێکەکەن دێنە هەولێر و ئەڕۆنەوە ینی بۆ پاکتاوکردنی ئەو داتایە ڕەنگ بێ پێویستمان بە کاری زیاتر بێ و ئینستیتوت ڕۆڵێک بجێڕە لەوەی کە ئەو دایمێنشنەی گۆڕینی دموگرافی ناسروشتیش لە خۆ بگرێ کە حوسێن جان ئەو داتایە ئەساسەکەی 2004 کۆکراوەتەوە 2004 لە 2004 کە ئەو داتایە کۆکراوەتەوە پاشان لەسەر ئەساسی ئەوە فۆرکاست کراوە بۆ 2040 ئۆکەی پاشان کە تو ئەوەی دەکەی لە ساڵانی دواییدا دەتوانێت مەهاجرەت هەبێ دەتوانێت کۆچ هەبێ وەنێ دەتوانێت خەڵکی دیکە ئەگەر لە کەیسێکدا پێویستیت بە داتا هەبوو دەبێت داتای ئەوڕۆ بەکاربێنی بەڵام وەکو فۆرکاست بۆ وەکە بزانی وڵاتەکەت بەرەو چۆ دەڕوە و بەڵانسی گروپی جیاوازی تەمەنی لە وڵاتەکەتدا چییە ئەوە کاری خۆی دەکەم بەڕێزان دەرگاکراوێ بۆ پرسیار لەسەر ئەو باسە گرنگە فەرموو دکتۆر جان ئەگەر بڵێ مایکێ بیدەینی بێ زەحمەت دکتۆر جان چاوەڕێی مایکێ بکە لە جەنابی مامۆستا حوسێنەکەم داوا دەکەم کەەوە نازانم چ پەیوەندیەک هەیە لە بینی دیموکراسیەت و ئەوەی باسی دەکات وای تێ دەکەم باسی ئازادی بکە نەک بێت دیموکراسیەت لە زمانی سەدامی دووبارێکەوە کاکتۆر یعنی لە جیاتی بڵێن دیموکراسیەت و ئەوەی دیموگرافی و تەسیراتی بڵێن ئازادی میلەتەکەی لە ئیختیاری خۆی لە زمانی سەدام دیکتاتۆر بوو نظامەکەی دیکتاتۆر بوو و ساڵی 2004 ئیمتیدادی ئەو وەختە نەک ساڵی 2004 ئەمتانە بڵێم ناحیەی عادات و تەقالید و شت ئیمتیدادی ئەو چ ساڵی کە نظامی حزب بەعث سێتەڕەتی کردبوو لەسەر هەموو عێراق لێرە زۆربەی خەڵکەکەی دەتوانم بڵێم لە دوای شەستەکانەوە هەفتایەکان دەستیان کرد بە منداڵ کەمبوونەوە لەبەرچی محتاجی ئیشکردن بۆ ئافرەتەکە کە ئیشی دەکرد ناتوانانی منداڵیش بەخێوکاوەندە هیدی زەبتی ئەویان کرد یعنی زیادبوونی منداڵیان کرد ئەمە هیچ ئەوەی ئەم نظامە کۆڕ بەخواست
أم نظام يعني مثلا تواني برين الصين هي تشين لو ضبط كراية نابي ليك من على زياتر بيه العاصمة ولا زربي عاصمة كان شنغهاي وكانتون وأنا شاركاني كران داينة تدو ليرة أو رجع قرتني كهيا ولا الصين برام لوراتي ما ديكتاتور يجبوا وأنا بوا ديما أو زاريس أو أخيري أو شاشة أخيري سلايد كي أخير دري بنك كومبانيا حكومي كومبانيا درجية اشتاقي إنقاذ كردستان ناكم حقيقة الدوام أوي إنقاذ كردستان دكاتون هاري دستينيتن كومبانيا خوما لما خوما كومبانيا دروسكي أو كومبانيا نجي باوري بن نجوا كومبانيا شافيلاند لدو هزار ويازده فاري كوكر دوا خاركة بيه باور ماوا استاكا دبيتن حول دريتن كومبانيا نوية دروسكي يبشكدار يعني أسهم ولسراسري كردستان وأو كومبانيا عمل حتى أكو بينيم جماعات الماموستان هاتون لفلوريدا وكان لايما كومبانيا هي طلبة كان دادني أمن أو ساكن نقلم كلبو بغداد وتم أو اقتراحيك أو أن يندرس جبزيان كذا لا بغداد صار 2000 كاكتور جان أجا برسيارك بكي توافزن بيام كي زناب جيشتوا يعني مقصده هو بلا هو بيام كتير برسيارك هو سألني أنا كومبانيا بشكدار تنيا إنقاذ كردستان ده كان لا كومبانيا حكومي كاكتور جان كان لا كومبانيا درجي پەیامەکەت گەیشت دکتۆر جان زۆر سوپاس دەکەین بەڕێزێشتر پرسیاری هەبێ کەسە و پرسیار لێ فەرموو دکتۆر جان سواس بۆ جەنابەت و هەرەما بۆ جەنابی کاک حوسێن لە ڕاستیە مەسەلەی ئابووری مەسەلەیەکی یەکجار هەستیار و گرنگە لە هەرێمی کوردستانە بەتایبەتی بەو داتانەی کە پێشکەشی کرد کە هێزی کار لە ڕووی تەمەن بەرەو هەڵکشان ئیستیعاب نەکراوە پرسیارەکە ئەوەیە کە تا ئێستا ئێمە لە هەرێمی کوردستانە ناتوانین بزانین سیاسەتی گشتی یعنی عام نەک شتی ڕۆژانە یاورد سیاسەتی گشتی حکوومەت ئایا نیەتی هەیە لەسەر ئەو مۆدێلە بێ کە ئێستا باوە لە دنیا گۆت گۆڤەرننسی ئەویش کە بۆ خۆی کۆمەڵێک ئەتواری هەیە ئایا ئەوێ سەرمایه‌دارانە ئیش بکە وەکو مۆدێلێکی سەرمایه‌داری یا ئەوێ لە ناوەڕاستە بوەسێ تا ئێستا شتێکی لەو بارە دیار نییە ئەوەی کە لە هەرێمی کوردستان دیارە و هەمومان ئەیبینین ئەوەیە کە هەموو سی ڕۆژجارێک ئێستا حکوومەت تەڵی بە شێوێ لە شێوەکان ملتەزیمە بەوە جایترە گەرمانگە کە هەرچەند بێ هەموو سی ڕۆژجارێک 900 ملیار دینار ئەچێتە باخەڵی خەڵکو بەشتی هێنراوی دەرەوە سەرفەکرێت و هیچی ناگرێتەوە باخەڵی خەڵکی خۆمان ئیلا نادرن زۆر کەم لەبەرەوە ئەوە یەکێکە لەو وەکو بڵێن ئەگەر ڕاست بێت تعبیرەکە بڵێن زیاع ئیقتصادی زیاع لە کیسچوونە ئیقتصادیەکە لە هەرێمی کوردستانە هەیە ئایا بەڕای جەنابتان دام و دەستگایەکی وا هەیە کە پەیوەندی لە نێوان ئەو سەرمایە گەورەی کە ئەکەوێتە دەستی خەڵکو جارێکی تر بەکارهێنانەوەی لە هەرێمی کوردستانە ڕێک بخا بۆ هەرێمی کوردستان سوپاس زۆر سوپاس ئەوزان پرسیارمان نییە بڵێ فەرموو دەتوانم پرسیارەکەم بکەم فەرموو کاکە جان دەستان خۆش بیت بەس خوا خۆتان بناسێنن بە ئامادە بووان بەڵێ کۆسرەت میرانبەجی مامۆستای زانکۆ کا حوسێن باسی ئەوەی کرد لە ئێستادا ئێمە لە دۆخێک داین با بڵێن تەمەنی بچووک منداڵ کەمە و هێزی کارمان زۆرە وەکو نقطەیەکی ئیجابی تا چه حدێک گرنگە ئێمە کە لە ئێستادا لە دۆخێک داین هێزی کارمان زۆرە گرنگی بە بەرزکردنەوەی کواڵەتی ئەو سەرمایە مرۆیە بدەین لە ڕووی سکیلە لە ڕووی با بڵێن نۆڵێجە ئەکسپیرینسە دەتوانین چی بکەین لەو بارە چونکە تۆ سەرمایی مرۆیت ئەگە بە کواڵیتیکی بەرز و جیهانی بە ستانداردێکی جیهانی ئیش نەکات ڕەنگە ئینکەم و
ئاوتپوتەکەی بەو شێوەیە نەبێتن ئەمە نقطەک نقطەیەکی تر باسی ئەوت کرد ئێمە تا دەگەینە نزیک 2040 ژمارەی منداڵبەرە و کەمبوون دەڕوات و هێزی کارمان بەرەو زیادبوون دەڕوات پرسیارەکەی من ئەوەیە ئێمە لە 2040 و دوای 2040ش هەمیشە ڕەنگە پێویستی زیاترمان بە هێزی کار بێت چۆن دەتوانین ئێمە ئەوە تەعویز بکەینەوە کە ژمارەی منداڵەکانی زیاد بکەین لەو حاڵەتە زۆر سپاس Thank you, Kak Hussein. I'm wondering, David, is it David Romano, Missouri State University? I'm wondering if for this demographic data we have a breakdown of rural versus urban population, what their different fertility rates are, what the rural-urban migration rate would be. I think it would be important to give a sense of where the government would need to make investments because the needs and capacities of the different rural versus urban populations are different. بەڵێ خاتم دەستخۆش بەیانیتان باش زۆر سپاس کاک حوسێن بۆ ئەو تەحلیلە جوانە من پرسیارێکم هەبوو لەسەر پرسیارێکم هەبوو سەبارەت بەو داتایە کە لە 2004ەوە هەتاوەکو بەپێ ئەو تەحلیل و ئەکسپێکتیشنانە هەتا 2040 ئەوەی کە پێشبینی کراوە لەم حەقەبەیە لەم تەوقیتەیە با بڵێن کۆمەڵێک گۆڕانی ئەو ئیمیگریشنەی کە لە ناو هەرێمی کوردستانە بە بۆنەی بارودۆخی داعش و کۆمەڵێک گۆڕانی تری سیاسی و کۆمەڵایەتی و ئەمانە کە کاریگەریەکی ڕاستەوخۆی بەسەر ئابوووریەوە هەبوو پرسیارەکەی من بە تەحدید لێرە ئەمەیە لەو پێویستیە کۆمەڵایەتیە ئەو بارودۆخە ئەوەی وای کرد کەوە ژن بە تەوژمێکی زۆر دیار بێنە ناو بازاری کارەوە چ لە کەرتی تایبەت بێت چ لە کەرتەکانی تر بێ ئایا ئەمە تەسیر ناکاتە سەر ئەو پێشبینیەی کە لێرە عەرز کرا بە نسبەت ئەو دیمۆگرافیەی کە جەنابەت تەحلیلە کرد زۆر سپاس Good morning. This is Halas Hussein. I'm a law professor. My question for Dr. Hussein is, my question is, how can we save Kurdistan economic in long term and short term? Thank you. Long term, short term economic Kurdistan. هەروەندە چی ڕۆدا ئابووری کوردستان long term و short term ئۆکەی وابزانم کۆتایی بە پرسیارەکان بێنین و جەنابەت توانی وڵام دێ بگشتی لەسەر کۆمپانیاکان کە مامۆستا باسی کرد گرینگە ئەمە پێشنیارمان کرد تقریبان ئەوە چەندین ساڵە کە خوێندنی فیشەی ئاستبەرز دامەزراندنی ئەوە لە کوردستاندا یەکێک لە پێشنیارە ئەساسیەکانی ئێمە بووە بەردەوام قسەی لەسەر دەکەین نە خوێندنی فیشەیە کە ئێستا لەو ساڵانی ڕابردوودا باو بووە کە دەڵان یان دەبێ خوێندکاری تەمبەلبی یان مناڵە هەژاربی بچێوێ دەبێت کواڵیتی ئەو خوێندنە بە شێوەیەکی زۆر ڕادیکال بگۆڕدرێ بۆ کە بتوانە ئەو هێزی کاری وەگەرخە و تربیەت کە پێویستیمان پێیە بەنسبەت مەسلەی کۆمپانیاکان لە کوردستان گرفتێکی زۆر ڕیشەییمان دەگەڵ کۆمپانیاکان هەیە ئەمە ئەگەر مەسەڵەن لە وڵاتانی دیکەدا سێ جۆر کۆمپانیا هەیە کۆمپانیای تاکە کەسی کۆمپانیا کە چەند کەس پێکەوە شەریکن و پاشان کۆمپانیای پشکدار ئابووری وڵات ناتوانێت گەشە بکە ئەوەی پێی دەڵێن مارکت ئیکۆنۆمی ئابووری بازار
ناتوانێت گەشە بکە ئەگەر کۆمپانیای پشکدارمان نەبێ. ئێستا زۆرینەی کۆمپانیەکانی کوردستان کۆمپانیای یەک کەسین. بەناوی یەک کەسە تەنانەت 5 کەس و 6 کەسش پێکەوە شەریک نین. ئەگەر هاتن و شەریک بوون ئەوە یعنی متمانە ئەسڵی متمانە دەچتە سەرێ بۆ هاوکاریکردن. و ئەگەر هات و ئەو کۆمپانیانە فۆرمی خۆیان گۆڕی بە کۆمپانیای پشکدار ئەوە دیسان نیشان دەدەکە ئاستە متمانە لە کۆمەلگادا زۆر چووە سەر بۆیە خەڵک دەتوانن پاری خۆیان دابنن و پشک بکردن لە کۆمپانیەکاندا. ئەگەر بگەینێ دیارە سیستمی بانکیشمان کار دەکە، دیارە سیستمی فینانسشمان کار دەکە. کۆمپانیای حکومی لە کاتێکدا کە ئەتوو کۆمپانیەکانی کەرتی تایبەتت ئاوە لاوازن مێژووییان، کۆمپانیای حکومی دەتوانێت دەوری گەورە بگێرێ بۆ وەکە ئەنوائی پرۆژە لە شوێنی جیاوازدا بەڕێ بخە دەگەڵ لۆکاڵەکان هاوکاری بکە یارمەتی لۆکاڵەکان بدەکە هەستنەوە و ببنە کۆمپانیای ڕاستەقینەوە بەهێز. یعنی کۆمپانیای حکومی دەبتە بەردەبازێک بۆ ئەوە کە کارتی تایبەت لە دایک بێ و گەورە بێ. کارتی تایبەت لە دایک بێ و گەورە بێ. لێوێدا کۆمپانیای حکومی دەوری گەورەیانێ. ئەگەر ئەو هاوکاریانە بەو جۆرە چووە پێش ئەو دەمێ ئەوانە دەبنە پارتنەری کۆمپانیای ماڵتیناشناڵ و کۆمپانیای دەرەکی و بۆ ئەوەی کە پێی دەڵێن FDI Foreign Direct Investment کە سەرمایه‌گوزاری دەرەکی بێتە ناو کوردستان. سەرمایه‌گوزاری دەرەکی ماڵتیناشناڵەکانی دەرەوە کە دەتوانن وڵاتان هەستێننەوە کاتێک دێنە ئێرە کە موتپارتیان هەبێ کە پارتنەریان هەبێ و ئەو پارتنەرەش حکوومەت و دەوڵەت و ویزارەتەکان نین، کۆمپانیای گەوری کارتی تایبەتە کە دەتوان دەگەڵەوانە ببتە پارتنەر. بە نیسبەتی ئەو باشکم دەستگا باسی دەستگاشیان پرسی. کاکە دەیوید باسی ئەوەی کرد کە ئەگەر ئەو داتایە وردکەینەوە لە شوێنی جیاوازدا دەرەوەی شارەکان ناوەوەی شارەکان. ئەوە هەیە هەر لە دیاگرامی یەکەمدا کە ستراکچەری تەمەنی سلەیمانی یا هەولێر دەهۆکماندی هەر لێوێرا بۆمان دەردەکەوێت کە لە دەهۆک ژمارەی مناڵ زۆرە، پاسان هەولێرە، پاسان سلەیمانیەیە. یعنی سلەیمانیە لە هەمووی کەمتر مناڵی هەیە. گەشەی گەنجەکان لەوێ پێشتر لە هەموو پارێزگاکانی دیکەیە. لە دوای ئەوە پارێزگای هەولێر دێ، لە دوای ئەوە پارێزگای دەهۆک دێ. و بە نیسبەتی ئەرقامی ئەوەش هەیە، ستاتیستیکی ئەوەش هەیە کە ئوربان و ڕۆڕاڵ لەو چەند ساڵاندا چەندە ئاڵگۆری بەسەر هاتووە. بەڵام ئاماری ورد هەیە بۆ مەسلەی دەمۆگرافی. ترێندی گشتی لە ڕەسمە گشتیەکەدا ئەوەی دەتوانین ببینین کە لە ڕووی دێمۆگرافیک ترانزیشنرا سلەیمانی نزیکەی 10 ساڵ لە پێشترە، پاشان هەولێرە و لە هەمویان کەم گەشە کردوتر دەهۆکە. ئەو ترێندەی دەبینی. بە نیسبەتی بەشداری ژنان کە فەرمووتان، بەشداری ژنان یەکێک لەو خاڵە موسبەتانەیە کە دەتوانێت ئەوە نیە لە کەلک وەرگرتن لە سەرمایەی مرۆیی وڵاتەکەت دەتوانی کەلکی لێ وەرگری. و بەشداری ژنان لەو پرۆسەیەدا دیاردەیەکی پۆزیتیڤە کە تو ببینی کە لە کۆمەلگای خۆتدا ژنەکان ڕۆژ لە ڕۆژ زیاتر دێنە ناو بازاری کار. بەڵام لە ڕووی واقع ئایا چەندە لە ڕووی ئابووریرە یارمەتیدەرە یان یارمەتیدەر نییە؟ گرێدراوی ئەوەیە کە چەندە بازاری کار چالاکە. ئەگەر بازاری کار چالاک نەبوو ئەو بێکاریە کە ئێستا هەتا
ژمارە بێکارە پاشان بەشداری ژنان هیندەی دیکەش بێکاری زیاتر دەکا و ئەو بێکاریە کە لە ماڵ نەدەنووسرا ئێستا دێتە ناو ستاتیستیک و دەنووسرێ ینی ئەوەی کە لە ماڵ دەبن و کەسی حسابیان بۆ ناکە پاشان دێنە ناو بازاری کار و سەفتێکری کە ئەوانش بێکارە لە کوردخایەن و درێژخایەندا پێشبینی گەشەی ئابووری ترێندەکان ئەوانن کە هێزی کارمان زۆرە بەرەو گەشەی ئابووری دەڕۆین ئەو گەشەیە چەندە هاوسنگ دەبێت چەندە هاوسنگ نابێت چەندە دەتوانێت گرفتەکانی خۆی هەڵکە بە شێوەیەکی سەستەینەبڵ بچتە پێش ئەو سەستەینەبڵە ینی بتوانێ بمێنێ سەستەینەبڵەتی گرێدراوی ئەوەیە کە چەندە ئەتو کۆمپێتیتیڤی چەندە توانای ڕەکەبڕایەتیت لەسرە بۆ ئەوە کە کۆمپێتیتیڤی دەبێت ئاستی پرۆدوکتیڤیتیت و یعنی ئاستی بەرهەمهێنەربوونی تو بەرز بێ بۆ کە بتوانێ ڕەکەبڕایەتی بکەیت. کاک حوسێن جان ئەوزان پەیامەکان گەیشت بەڵام دوو پرسیار لێرە هەبوو یەکیان باسی بەهەدەردانی ئەو پارە و هەتا موچەکە لە حکومەتیش دێ بەڵێ پاشان ئەوەش خلاص بکەم ئەوەش خلاص بێ زەحمەت بە خێرایی چونکە دکتۆر هەڵماسمان ڕاگرتو ئۆنلاین باشە سەستەینەبڵیتی دەبێت بتوانی کۆمپێتیتیڤی بۆ کە کۆمپێتیتیڤی دەبێت پرۆداکتیڤی بۆ کە پرۆداکتیڤی دەبێت بێیە ئاستی کۆمپانیا ئاستی لۆکاڵ ئاستی جوغرافیایەکی یعنی پلیس بیست کۆمپانی بیست فێرم بیست سیاسەتی ئابووری پیادە بکەیت کە لێبدا تەکنۆلۆژیەکەی پێشخەی توانایی سەرمایە مرۆیەکەی پێشخەی سەرمایەکەی گەورەکەی کارەکان لێبدا دەکرێن پلیس بیست فێرم بیست سیاست بەنسبەتی کاکەم کە فەرمووی ئەو هەمپاران نەکراون ئەوەش کراوە ئەوەش کراوە ئێستا ئەها برسی دەستگاکە جەنابەت کردوان نەبوو کە دەستگایکی وا هەیە یان نە ئەوەی کە ئەمە پێشنیار دەکەین ئەمە پێشنیاری ئەو جۆرە بۆچوونە و بیرکردنەوەیە لە سیاسەتی گەشە پێداندا دەکەین وانییە ئەوە پێشنیار و کاری منە ئەوی دیکە کە دەوڵەت ئەوەی دیکە کە حکوومەت و دەوڵەت دەکەن دەبێت لە برادرای دیکە بپرسین ئەمیش دەگەڵتم حکوومەت لێرێ فەرموو کۆمنتەیە کاکتۆر جان ئەگەر مایکەکەی بدێ دکتۆر بزانین دەستگای وا هەیە چاودێری و زۆر سپاس دەست خۆش کاک حوسێن لەسەر پێشکەشکردنی ئەم باسە بۆ خوێندنەوەی دیموگرافیا ئێمە دەستەی ئاماری هەرێمی کوردستانمان هەیە و دەستەی ئامار خۆی گشت ئامارەکان کە لێرەش پشتی پێبەستراوە پەیوەستە بە دەستەی ئامار لە وزارەتی پلاندانان وزارەتی پلاندانن چەند دیراسەیەکی کردبوو پێشتر چەند ڕوئیایەکی داناوە چ لە ریفۆرمی ئابووری چ لە ڕوئیای 2020 ڕوئیای BC ئێستا خەریکە ئامادە دەکەن یەکێک لەو بابەتانی کە پێویستە ئێمە یارمەتیان بدەین بەو توێژینەوانەوە ڕوئیای حەقیقی بۆ BC دەبێت ئەوە بێت ئێمە چۆن بتوانین مامەڵە لەگەڵ ئەو دیموگرافیای بکەین کە لە داهاتوو گۆڕانکاری بەسەردادێت ئەمە یەکێکە لەو خاڵاتە خاڵێکی ترەوەی بڕیارێکی ئەنجومەنی وەزیرانمان هەیە پێش چەند هەفتەیە کە پێیوەستە بە هێزی کار لە هەرێمی کوردستان یەکێک لەوانە هیچ پرۆژەیەک نابێت لە هەرێمی کوردستان هەبێت ئەگەر 75% خەڵکی هەرێمی کوردستان نەبن ئەمە یەکێکە لەو بڕیارانە ئیتر ئەم ڕێژەیە تا چەند لە ڕووی زانستی و علمی بەڵام لە ئێستا کاری لەسەر کراوە ئەوەی تریشەوەیە کە ئێمە چۆن پرسی دەستەبەری کۆمەڵایەتی کە دەستەبەری کرێکارانە ببینە پێش ئەو سندوقە ئێستا تەفعیل کراوە هیچ مۆڵەتێک نوێ ناکرێتەوە هیچ کۆمپانیایەک هیچ ئەوەیە کە ئەگەر هاتوو
پاکانەی ئەو دەستەبەرەنەکەن ئێستا خەریکی تەطویرکردنی ئەم پرۆسەین واتە وەکو فەرمانگەی هەماهنگگی و بەدووادا چوون خۆی ئیشی جێبەجێکار نییە بەڵام بە تاکیدەوەی کە پەیوەستە بە بەم دام و دەستگایانەی حکوومەتی هەرێمی کوردستان تایبەتمەندن ینی کاری لەسەر دەکەن وەمە یەکێکە لەو باسانەی کە ئێستا زۆر بە گرنگی بیری لێ دەکرێتەوە بۆی کە بەڕنامەیەکی باشی بۆ دامەزێت زۆر سپاس کاکتۆرجان هەر بۆ زانیاری ئامادەبووان نزیک تازەترین داتا لەسەر عێراق وڵاتی عێراق جگە لە هەرێمی کوردستان تەنها لە بواری نەوت 75,000 بیانی لە پیشەسازی نەوتی عێراق ئیشەکەن کە ئەوە گەورەترین شکستە حکوومەتی عێراق 100 ساڵە پیشەسازی نەوتی هەیە ئەو 75,000 نەبووە لە 2,000 بیانی زیاتر بێ جێگای 70,000 عێراقیان گرتووە بەڵام ئەوەی کە دکتۆر باسی کرد بەڕاستی هەر بە بڕیارێک نابێ لە ئیمارات وەزارەتێک هەیە بەناوی وەزارەتی بە ئیماراتکردن یەک وەزارەتی کاملە Ministry of Emiratisation لە ئیسرائیل وەزارەتێک هەیە بەناوی Human Resources وەزارەتی دەستی کار ئەوانە ئەخزێنە ناو ینی ئەو ئیمارات کۆنتترۆلی هەموو کۆمپانیاکانی لایە زۆر وڵاتێکە لە بواری IT و کۆنتترۆلی کۆمپانیاکان و هەموو شتێک هێشتانیش وەزارەتێکی هەیە بۆی بەدوادەچوونی ورد بکە بزانێ ڕێژەی ئیماراتی لە کۆمپانیاکان ڕێز لێگیراوە یانیش هەرنا بە بڕای من ئێستا لە ئیمارات ئەگەر هەر تەنها ئیماراتی بی بەس بۆی بتوانی ئەو ڕێژەیە پڕکەوە کە ئەتوانی کارت دەستکەوێ هەر ئیماراتی بی کار ئاسانە لە بەرەوەی کۆمپانیاکان بەدوات ئەگەڕێن ینی پرۆسەکە پێچەوانەیە لە زیاتی ئەوەی کە خەڵک بە دوای کار بگەڕێ کۆمپانیاکان بە دوای هاو نیشتیمانیان ئەگەڕێن بۆی ئەو ڕێژەیە پڕکاتەوە جا بڕای من ئەو 75% کە حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری لەسەرداوە زۆر گرینگە بەڵام میکانزم چ دەستگایەک چۆن ئەوە جێبەجێ ئەکرێ زۆر گرینگە دکتۆرجان ئەوەکو فەرمانگە لە نەسی بڕیار ئاماژەی پێکردووە کە ئێمە بە دوواداچوونی جێبەجێکردنی ئەم بڕیارە دەکەین حتمما لەگەڵ وزارەتی کاروباری کۆمەڵایەتی لەگەڵ دەستەی وەبەرهێنان وزارەتی بازرگانی و کۆمپانیاکان بەیەکەوە جۆرێک لە هەماهنگگی هەیە بۆ ئەوی بتوانین بە تەواوەتی وەکو خۆی جێبەجێ بکرێت هەر بۆ داتا ئەوانەی لە بواری نەوت لە هەرێمی کوردستان سکتەری نەوت ئەو ڕێژەیە زیاترە یانواتە نزیکە هەتا 90% لەوانەی لە کۆمپانیاکانی نەوت خەڵکی کوردستانن ینی وەکو ڕقم باز دەکەم لە وەبەرهێنان زیاتر لە 80% زیاتر خەڵکی هەرێمی کوردستانن ئەو پرۆژانەی کە ئێستا کاری لەسەر دەکرێت بەڵام ئەمە وەکو معدل داناوە زۆر سپاس کاکتۆر کاک حوسێن جان زۆر سپاس لای من هەر دکتۆری پرۆفیسۆریشی هەر نەک دکتۆر سپاس دەکەم ئازیزان ئەچینە لای بەڕێز پرۆفیسۆر ئەلماس حشمەتی ئەگەر جەنابیان دکتۆر جان ئێستا ئۆکەیە؟ ئێستا ماتڵم ئێستاش نه ئێستا هیچ نییە دەبێ ئیجازە بدەن سلایدەکەوێ شێر بکە ئۆکەی ئەو فایلە دەبینن گیان بەڵێ تاوە ئێستا کاکتۆر جان باش گیان جێڕاوەستە Okay, first of all, let me to thank the organizers for inviting me to speak at this symposium. And I'm happy at least there is one person who needs the English presentation, and that is David. Good to see you, David. So my presentation was supposed to be about economic reform in Kurdistan. Actually, I spent about 3 months. I wrote a paper about economic reform in Kurdistan. But at the end, I was not satisfied with a set of recommendations. So I will not present that one. Instead, I present something has to do with economic reform also. Is about the curses, effects on Kurdistan regional economy and self-sufficiency. So my presentation, I first introduce you to some background of the problem, the curse of natural resources,
development of oil and gas industry, institutions, transparency and accountability that former speakers also talked about, the state of oil and gas and agricultural sectors, limited development capacity, and also the role of two sectors in regions' development, some summary and policy recommendations. So I start with a background that Kurdistan region was an agricultural society in stage of transformation to like a normal development society, to industry, service, and information technology society. But the difference is Kurdistan region is a consuming society, not a really passing those stages of society's development and transformation. So the rapid urbanization, political rent-seeking, and business-driven development strategy had led to high dependency on hostile neighboring economies, and also dependence on oil and gas extraction. And this extraction, as the former speaker also mentioned, is by foreign oil companies, not local labor. So the region suffers from triple curses, and one is the natural resources, another one is inefficient and rigid culture and institutions, and the third one is the education system training mostly inefficient public servants. So there is a desire to diversify the scope of the economic activities, source of revenues for the government and the public, and also promote national interest and increase the region's self-sufficiency. But this is only a desire, basically, very difficult to achieve those. Then one needs economic diversification that is a long-term solution to high economic dependency, curse of natural resources, and an inefficient institutional structure. So this diversification can take place in different sectors like agriculture, in industry, and in services, and also in both private and public sectors. So diversification of private sector refers to private sector development and generation of new sources of income for the population. Diversification in public sector can be achieved through downsizing the inefficient public services provision and also privatization of some segments of the public services that are effective through private provision. So diversification of public revenue through development of, for instance, national taxation system and broadened tax base can take place. A combination of those three measures of diversification can diversify the economy and reduce dependency on natural resources. But I'm not very optimistic that this is possible in Kurdistan region, because in my view, the region is a failed region, and the people of Kurdistan have failed when it comes to achieve their goals. So if we look at resource-abundant countries, for instance, Nigeria, Ghana, Bolivia, Venezuela, Iran, and Iraq, they have failed to utilize their natural resources well to develop their economies. The curse causes lower economic growth, corruption, inefficiency, high dependency, and human resource waste, and also in case of Kurdistan region, even brain drain. That is something that is very important for the region. Then some countries like Finland, Norway, Canada, Australia, they have been successful examples of resource-rich and extractive countries. Then we have countries like Japan, South Korea, Taiwan, Malaysia, and Singapore, who possess mainly skilled and disciplined human resources, and they skipped resource curse and able to develop and grow fast in accordance with their plans. So the newly industrialized economies are serving as a role model for recent tiers of emerging economies that are, for instance, India, that is one, and also Vietnam is another. So challenges facing oil and gas exporting countries are not only economics, but also institutional, social, and especially political. Then the economy of Kurdistan region has developed rapidly in recent years. We cannot deny that.
it heavily depends on revenue from oil and gas industry. One can suspect that oil may cause socioeconomic ills in the society. And here I try to look at the curse of oil and gas in the Kurdistan region. We look at possible link between this curse of oil and gas and fast-growing consuming service sector, the decline of agriculture sector, the slow development of industry sector or negligible development, increasing inequality, and drastic asset concentration. So those are like the signal of this link to the curse of oil and gas industry. The mixed curse and blessing effects and other areas include, for instance, we cannot say oil and gas had only negative effect, but they had also blessing effect. That is, for instance, investment and development of education, labor market, manufacturing, public employment program, bureaucracy, corruption, business-driven development strategy, and concentration of assets. All those are like effects of this oil and gas sector. Then we need diversification into other areas along the value chain, other resources, other sectors, self-sufficiency, and export. Without export, without competitiveness, productivity, competitiveness, export, and exchange, there is no way that a society in our globalized world can develop. So the right to control and manage its oil and gas resources, better security, and serving as a gate for Iraq should KRG to develop the oil sector, made the region to develop its oil sector. The proven resource reserve is quite huge in both oil and gas in the region, and the region is divided into different exploration blocks that is dominated by these international oil companies, and the oil contract signed is mainly revenue sharing, where the companies develop the industry infrastructure. Entire world natural resources are nationalized, but the opposite of all those in Kurdistan region, through this model of profit sharing, they have almost privatized the sector. So Turkey operates and KRG has built pipelines to transform oil to the global market, and the oil extraction can bring both opportunities and also risk. The risk is like dependency is one of the risks. So public policy should promote the blessing and prevent the curse of oil and gas, rent seeking, and also privatization of natural resources and public services for profit making. So the Dutch disease is a shift away workforce from agriculture and development of industry toward petroleum and service sector. So telecom, transportation, wholesales and retail, tourism and hotels, agriculture and construction, they have developed differently in the era of oil and gas exploitation. The region faces challenges, for instance, to invest in agriculture and industry sector, and these two sectors' share of the GDP is extremely low to be considered as a strong base industries in the society. So it is difficult to develop industry sector because of lack of industrial policy and qualified labor, underdeveloped universities, landlocked region, business-driven development strategy, inadequate infrastructure, inability and lacking interest to develop and protect local production. That former speaker also mentioned all of those factors as a lacking factor. So low and volatile oil and gas market prices is another economic challenge for the region, which is frequently being facing in recent years. So government increases the public spending, causes budget deficit and reduced growth. It can manage through resource fund building, diversification of production, and a proper taxation system. Those are the solutions. Two of my former students, they have written their PhD thesis about
first, institutional design and capacity to enhance effective governance of the oil and gas world. The case of Kurdistan region, this is published a few years ago by Hazal Auzer, and a second one defended at University of Kurdistan, Howler, about natural resource dependency reduction in the economy. What are the effective factors? And both of them, the first one is published in the Springer series in Middle East, and the second one, it will appear in 2023. So these are good reading about this oil and gas sector. This is discoveries and development of blocks in Kurdistan region that is published in 2015, and it shows evidence of how much natural resources has been given away for little development outcome. And this model is a profit sharing that KRG is using, and you can see that oil and gas industry, they cover their expenses, plus they get part of the profit, and rest of it is channelized in different way through royalty and sharing profit to KRG. And this is a Ministry of Natural Resources organization that is, despite its complexity and covering different needs, it's very much different than the one that we have in Norway. Norway is the only country in the world that's safe for future generation. Every other countries are borrowing and the future generation. So that's why I think it would be good that KRG looks at this model that is applied in Norway, that engages different ministries like Ministry of Petroleum and Energy, Finance, Labor, Fisheries and Coastal Affairs, and also Environment, plus lots of other agencies. And it has a governance pension fund, and which is very unique. And Kurdistan could take advantage of this and learn from it to develop their own way. So another reason for adverse development experience of resource-rich countries can be quality of governance and inefficiency of national institutions that most economists and policymakers, they agree on. Resource-abundant countries with strong institutions have higher performance. I gave you example of, for instance, Canada, Scandinavian countries, Australia. And weak and inefficient institutions cause a decline in productivity of the economic sector. And we need research on economic management, governance, politics, legal issues, environment, technology, and social aspects that helps to identify the weaknesses of the institutions and the needed structures of the petroleum sector. The current Kurdistan institutions, in my view, they are suffering from lack of separation of rules that causing stronger negative curse effect than they are facing like traditional resource-rich countries. So transparency is the right of the public and obligation by the government, and the key factors to avoid mismanagement and prevent social conflict. So transparency prevents corruption and rent-seeking. Some groups block political reforms to protect their own rents. Is not something that is unique for Kurdistan region. It's a global phenomenon. An example of active, non-transparent activities by KRG are lack of accountability, public statistics, and national account. We don't even have Bureau of Statistics. It was during Saddam's time, was very good as everywhere else, about statistics, about agriculture, demography, and education, basic education. But they shut down the Bureau of Statistics, and Ministry of Plan actively prevented creation of a Bureau of Statistics. It wanted to keep the monopoly over limited statistics in-house, that they should be criticized for that. So transparency can lead to cooperation among political parties and in relation to federal government, and it can reduce public mistrust in KRG and intergovernmental conflict. So publication of information and all contracts, revenues, public spending,
will build trust between government and the society, reducing corruption, abuse of power, and rent-seeking, limit rent-seeking behavior. The natural resource sector has three groups. That is oil companies who extract, government who regulate and spends the revenues, and the general public who benefits from public services and development programs. I already mentioned about the importance of accountability to prevent corruption and mismanagement of resources, and also openness when it comes to public procurement in the national interest, not in the interest of foreign companies who are active in Kurdistan, and also revenues are to be invested in, revenues are invested in imports, resulting in inequality, concentration of assets, and increased public mistrust, because the economy is basically import and distribution based because of the flow of import and distribution can be faster than local building up local production and capacity. So growing asset concentration in few hands with political influence has resulted in business-driven development strategy. So the development strategy is basically decided by the business sector in private interest, not in national interest. That's why I call it business-driven development strategy. Then I already mentioned something about the oil and gas sector, how important it is, and capital management and advanced technologies can result from utilization and development of oil and gas sector, but it has not been like that. And labor force lack skill, and manufacturing industry, it never took off. And the differences in sectorial growth rate is a result of business-driven development strategy, lack of national protective regulations, and a clear industrialization policy. So this business-driven development strategy that is source of all ills and lack of development is a result of influential decision-makers that focus mostly on own business and regulation toward short-term planning and profit, and politics, governance, business relation, weak higher education system, and absence of transparency, accountability are main reasons for the unbalanced economic development that I wish that never fulfilled. Agricultural society is evolution of agricultural society is divided into resistant prior to the 87, destruction 88 to 90, self-ruling 91 to 95, all for food program 96 to 2002, and federal governance 2003 and onward. And there is a description of all of each of one of those periods that I don't want to waste time and go through all of them. But during the federal governance era, import-based business prospered and local production was completely neglected and declined. What we need is basically capacity building, and this capacity building should target employees at the ministries and associated agencies, public agencies. It should be divided into planning, policy, regulation, research, training, extension services, evaluation, and feedback to policy making. To shorten my presentation, not taking much of your time, what we need basically, I skip this petroleum and agriculture. I go to the summary. In my view, the region depends on the rapidly developed oil and gas sector and imports of material, service, and skilled labor. Material, I wrote actually a whole book of the economy of Southern Kurdistan. There I recommended that they should start with the mining industry to produce material, and material will be used in construction
and build up capacity to become a model and open the market in rest of Iraq but unfortunately, every single thing's material was imported. I can ask you now, look at what you are seeing in the room that you are. Look at your eyeglasses, pen, pencil, clothes that you have, shoes, chair you are sitting on, the desk, the projector, every single thing in that room. If you can find something that is of size of a needle, that is using Kurdish material and made by Kurdish, then I will be ashamed in front of you that I'm lying about failed development in Kurdistan. So oil and gas revenue can be used to develop and diversify the region's economy. Region pursues reduction of dependency on oil and gas through investment in the services and industry sectors, which services are consuming and industry is in infant stage. Industry sector still is in infant stage and it requires research to identify the weaknesses to develop its management and planning. And transparency, accountability, and efficiency in resource management is needed to develop and to meet the public demands. Challenges associated with resource curves impacting agriculture sectors. We know already those weaknesses. A reform and developed agriculture sector can form a major and diversified economic pillar that is absolutely necessary in parallel with the industry. So the aim must be to achieve the national goals and openness, self-sufficiency, inclusive growth, and sustainable development to increase ability and flexibility to mitigate the negative impacts of resource curves and to promote natural resource blessing in enhancing the Kurdistan region's growth and development. In Kurdistan, they have a dual currency that increases the flexibility by reducing transaction cost of exchange, no fear of currency devaluation and repatriation of profit by foreign investors, but it has not been really exploited effectively. So the comprehensive long-run economic plan is important, where oil revenue management is a significant element of this long-run economic plan. To build oil and gas managerial model, example, I gave you a Norwegian model to promote the blessing and to prevent the deeper curses effects. So diversification with emphasis on balanced development of production of mining, industry, agricultural and service, and even development towards information society. Then introduce progressive taxation system to smoothen the flow of public resources, reducing dependency on gas and oil export. Create a stabilization fund of oil and gas revenue to use in active public stabilization policy. Institutional capacity building in planning, implementation, monitoring, evaluation, and feedback to policymakers is needed. And for that, we need lots of statistics. Introduce regulation policies of investment, import, taxation, environment, education, leading to able, accountable, and transparent decision-making. So we have to decouple the governance from influence of politics and business that aims to strengthen their profit. And in this way, we strengthen the blessing of natural resources. So one needs to be dynamic, adaptive, and be development-minded and national building and development-minded. Invest in capacity exchange and self-sufficiency, promote national interest and ways of thinking, reform the politics, institution, governance, and legal institutions, education, and economy. And in order to reform the economy, it is impossible to do that without reforming politics, institutions, governance, legal system, and also
stronger education. There is no way you can reform the economy. That's why I did not present my paper. I wait for improving the recommendation before I present it, probably at World Kurdish Congress in March next year. So we need to introduce high civil servant examination. High civil servant examination, this means if one is minister, prime minister, or a director, they have to go through to pass some high civil servant examination to be able to function in their capacity. Discourage politics, governance, business relationship, but promote government, university, business cooperation. Produce statistics, promote evaluation, transparency, accountability, abolish practice of tribalism, nepotism, nomination of lifetime high-ranked positions that cannot do their job, higher education and development policy financed by natural resources can be inclusive and target actually greater Kurdistan, not only Kurdistan region. In my view, one reason for failing of Kurds is not only our low quality education, inefficient governance, corrupt governance, but also we need to establish national legal team that consists of retired internationally experienced lawyers and diplomats assisted by local national lawyer to work with documentation and preparation of legal national cases and crime against Kurds. The crime cases includes like Halabja, Anfal, forced migration, displacement, genocide, destruction of rural areas, landmine, Arabization of areas, appropriation of land, imprisonment, torture, killing, discrimination, and many other forms of aggression against Kurds that has taken place, but not one single one of them has been solved because we do not have able national legal team that can take on these issues. The legal team's activities to cover also other national and intergovernmental and international relations, an agreement which area of national interest and where KRG or Kurds in general currently low or no capacity to manage this kind of issues. So establish, yes. 2 minutes to go, Dr. Jan, if you could just maybe jump to conclusions. Actually, there is only one line left, 2-3 lines left. So we need to establish victim compensation fund to support the state survival families of victims and also finance the national legal team and deter effectively future crimes against Kurds. So I thank you for your attention. I'm done with the presentation. Thank you and very I'll be very happy to answer your questions. Thank you very much. Thank you very much, Professor Hishmati.